گرفتێکی گەورەی دنیای نوێیە، گرفتێکی گەورەی دنیای ئێستەیە کە چەندین ساڵە ڕۆژ بە ڕۆژ هەموو زانست و پێشکەوتنەکانی دنیا بۆ بەرەنگاربوونەوەیە بۆ ڕێگەگرتنی تی هاوڵاتی دەتوانێت بەشدار بێت لە ڕێگەگرتنی لە خۆپارێزی و هەروەها لە قۆناغی دووەم بۆ زوو دەستنیشانکردن. زوو دەستنیشانکردن زۆر گرینگە لەم نەخۆشیەدا. هەروەها باشترین چارەسەریەکان لە بواری دەرمان، لە بواری پشکنینەکان و دەستنیشانکردن لە تاقیگە، هەروەها ئامێرەکانی بەکارهاتن بۆ ئەوەی نەخۆش ئاسوودە بێت، نەخۆش دوورکەوێتەوە لە ئازارەکانی ئەم نەخۆشیە، بۆ ڕاگرتن و درێژکردنەوەی تەمەنی نەخۆشانە. بۆیە بەڕێزان پێویستە هەمومان پاڵپشتی بن. ساڵی 2020 ساڵی پار 6293 حالەتی نوێ تۆماری نوێ تۆمارکراوە، دۆسیەیان بۆ کراوەتەوە کە نزیکەی 130 لە نێو ئەو نەخۆشانەدا نەخۆشانی ناوەڕاست و باشووری عێراقن کە ڕۆژانە دێن دەرمانی گرانبەها و چارەسەریەکان لە هەرێمی کوردستان وەردەگرن. ئەمە لە ڕووی مرۆڤ دۆستیەوە بەبێ جیاوازی بۆ ئاوارە و پەناهەندەکان، بۆ هاوڵاتیانی ناو هەرێمی کوردستان، بۆ هەموو کەسێک بەبێ جیاوازی پێشکەشکراوە.